بەرێ ئەمن تەبعەن ناوم ساڵح عەبدوڵایە، ناسرام بەوە ساڵی ئاکۆیی. زۆر پێ خۆشحاڵیشم بەو ژوورە کە دروستم کردیە، ئەو ژوورە کەلەپوور و ڕەسەنە کوردەواریە. ئەو ژوورە کەلەپووریە ناوم لێ نا دیوانخانەی پاشای گەورە، لەبەر خۆشویستنی پاشای گەورە. دووەمین، ئەو ژوورە پێکهاتیە لە کەلوپەلی ڕەسەنی کوردەواری سرف کۆن، ئیلا چەند بابەتێکی کەم نەبی کە ئەوانە توحفەینە هەر وەکو جوانی دامناین، ئەگەرنا باقی دی هەمووی ڕەسەن و ڕەسەنی کوردەوارینە. مەبەستم ئەوەیە ئەو جیلەی داتێ لە دوایمە ئەوی ئێستاش تێدایە ئەگەر هەر یەکێک لەوان ئازادن ئەتوانن بێن ڕسمی لەگەر بگرن ئاشنایان بکەم بەو شتانە وەبی ئەو ڕەسەنەتێ ڕەسەنایەتیە جوانەی باب و باپیرینە ئێمە لە دەست نەدەین نەڕوا ئاشنا بن پێ لەبەرێ ئەو سەردەمی ڕابردوو ئێمە ڕابردووی زۆر جوان بوویە لە ڕووی جیرانەتی لە ڕووی ڕەفیقایەتی لە ڕووی خزمایەتی لە ڕووی محەبەت و ئینسانەتی و دینداری هەمووی بگرە. زۆر ڕەسن یعنی شێوازێکی جوان بەو سەردەمی و هەبووی وەکو ئێستا ڕێزم هەیە وەکو ئێستا نەبووە لەبەر هەندێک پاراستیم وەبی ئەو کەلە شتە کەلە پورانە ون نەکەین لە دەست نەدەین. زۆربەی هەرە زۆری برێم لە سەتا نۆتی زیاتر هەمووی بە پارەم کڕیە زۆریش پێم ماندی بێ داهاتێکی باشم لە دوو سەرف کردی بەرام ئەوەی بە توانای خۆم توانیتم بەدەستم کەت بیکڕیتم. لای من کۆنترین شتەکان ئەوەیە، یەکەمیان ئەو ڕمعەیە، مێژوەکەی زۆر کۆنە، بەر زیاتر لە 2000 سارە. دووەمیان ئەوەیە ئی سەردەمی پاشای گەورەیە، شمشیر، بە کوردی کە خۆن شیری پێ گۆترێت، زۆر کۆنە تەبیعی. ئی سێمیان کە لای من زۆر کۆن بی ئەو مۆرەیە، مۆری قەسابخانەی ڕوانزێ، لەسەری نووسرایە مەجزەرەت ئیستهلاک ڕاوندز، بیدایەتی کە قەسابخانەی ڕوانزێ دروست کرد نازانم چەندە مێژەکم نازانم وەرم نەگرتیە لە بیدایەتی دروست کرایە ئەو مۆرەیە. ئەوەشیان گرامافۆنی دەنگی پێ گۆترێ. ئەوە لە جیاتی کاسێت و شریت و ئەو شتانەیە قەوانە. داوێ سەرێ لێرە باسکەکی هەیە ملەکی هەیە دەرزیەکی تێدایە پێی گوتر دەرزی ئا بەو شێوەی دانەی ئیشەکە. بەرێ ئەوەشیان تەلەفزیۆنی ڕەش و سپینە بیدایەتی کە دەرچوون هەم بە پاترین ئیش پێکردن. بە پاتری 12 ڤۆڵتی هەم بە کارەبایان ئیشە کرد. ڕەنگە کەشی نیشاندانە کەشی هەمووی ڕەش و سپی بوو هیچی ڕەنگی تێدا نەبوویەت. بینێرە ئەوان ئەوەشیان باولەی پێ گۆترا، باولەی کوردەواری. ئەو بووک و زاوای کە هاوسەرگیریان کردیە ئەشیایەکانی ئەو بووک و زاوای لۆ خۆیان لە ناویان هەرگرتی، جا وەکوو جلک و زێڕ و پارە بی هەر جۆرە شتێکی دیکە بی لە ناویان دانا قفرشیان لێ دایە. ئەوە باولەی کوردەواریە. بینە ئێرە ئەوەشیان کەوەنتەرە هەم کوردەواری بوویە پێشان زۆربەی هەرە زۆری ماڵەکان بەکاریان هینایە هەموویان دەستکردن هەمووی بە هەیە خوریە هەیە لۆکەیە هەیە بابەتێکی دیکەیە بالیفەکانیش پێشان بە زۆری بە کورچی کەوێ دروست ئەکران ئەوەی زۆر دەگمەن باو باش با بە کورچی کەوێ دروست ئەکرا ما باقی دیکەش هەبوو مارەکان ئی مریشک و شتی پیان بەکاردینە. لەبەرئەوەی پێم ئەگۆترێ وەستا سالح، دیارە ئەمن پیشەیەکم هەبووی ئەویش پیشەی ڕادیۆ سازی و تەجید چاکردن بوویە. لەبەر ئەوەی لەوەتەی عەفتایەکان پێم ئەگۆترێ وەستا سالح. ئەوانە کامێرەنە تەبعی، بەرام یەکەمین کامێرە کە لە دەڤەری ڕوانزێ لە ڕوانزێ کە کڕیتم یەکەمین کەس لەو هەموو سنوورەی ئەمن بوویمە. کامێرای JVC نەقالیان پێ گۆترا بە پیلیوە کرا ڤیدیۆیەکەی وەکو ڤیدیۆیەکی گەورە بوو بە پیلیوە کرا کامێرەکەشی بەدەستیوە بوو JVC یابانی ئەسلی بوو لە کوێتم بە قاچاغ لۆ هات. لەو کاتی ئەمن دەستم بە تەسویری کامێڕەی و ئیشی کامێڕەی کردیە هەتاکوو ئێستا تەقریبەن دەگەر دابیت. ئەوانەش هەمووم بەکار هیناینە ئەو کامێڕانە لە دوای ئەوی M 7، M 1، M 5، 3000، 3500، 370، 170 ئەوانەم هەموو بەکار هیناینە ئەو هەموویان دەگەر دابی ئەو کامێڕانە. وەکوو مسەجەلیش ئەوە یەکەمین مسەجەل بوو یەکە بیدایەتی کە هاتە دەڤەری ڕواندزێ. فلێبس هۆڵندی پێ گۆترا. ئەو کامێرانەش فۆتۆ یەک ئەو قەدیمترین کۆنترین کامێرا ئەو کامێرەی لای من ئی عەفتایەکانە box هەشت ڕسمی ڕەش و سپی ئیش پێکرا ئەوەشان پۆلۆڕایدێ لە ساڵی 79 هەشتای ئەوانە هاتنە کوردستانی کامرەی فەوڕیان پێ گوتن ڕاست تەسویر کرد و فلیمی لێ دەردات ڕسمی لێداتە دەرێ تەلوین جوان زۆر ڕێک. بەرێ لە 83 ی ئەو کامێڕی بەعسم کرد JVC ەکە کە کڕیم لەو کاتیەوە دەستم بە تەسویری کردیە هەم لۆ خۆم و هەم لۆ خزم و دۆست و برادەرانیش ئەرشفم هەیە بەو کامێڕی کە تەسویر کرایە. هەتاکو ئێستاش لە زاد پاراستن هەیتم. وەڵاهی ئی گرنگ ئی پاش نۆتەکان ئەوانەم پێ لا هەندە گرنگ بوون وەکو گەڕانەوەی هەند زۆرێک لە هونەرمەندەکان لە هەندەران گەڕانەوە کوردستانی وەکو شوان پەروەر، ناسر ڕەزازی، شیرین پەروەر، چەندی تریش ئەوانم هەنە زۆرم لا گرنگن لەبەرئەوەی براویشم نەکردینەوە ئەرشیفەکان هەر بایتن لەو کاتی لە نۆهەتویەکی تا ئێستا براو نەکراینەوە وەکو ناسی ڕەزازی شوان پەروەر. ئەوەیان پاکەتی جگارەی جمهوری پێ گۆترا 12 جگاری نازانم 12 بووە بزانم تێیدا بوو ئی عەفتایەکانە و بگرە پێش عەفتایەکانیشە ئەوە. هەتا ئێستا لەو کاتیەوە ئەمن لای خۆم پاراستوومە هەرم گرتووە ئەوەشیان خەنجەرە هەموو کوردەواری خۆمان هەمووی بەکار هینایە خەنجەری دەبان بەرام بە تایبەتی ئەوە لای من زۆر خۆشەویستە سێ پشت ئەو برادەرەی کە لۆمنی هینایە ئەگەڕێتەوە سێ پشتی خۆیان باب و باپیری و بابی خۆی. ئەویان سمدمی پێ گۆترایە لە سەردەمانێکی زۆر قەدیم. وەڵایی نازانم لەوانەیە زیاتر لە چەند سەد سارەکی ئەوە دروست کرایە بەرام دروست کردە کەشی وەکو ئێست ئەوە ئەو شتەی ئێستا نیە لەعیم و پەرچیم و ئەوانەی تێدابی هەمووی بە چەکچ و قەلەمی ئاگری دروست کرایە. بەرێ ئەویان ئیقاعی هونەرمەندی کۆچ کردووە فواد ئەحمەدی ڕەحمەتی یەکەمین ئیقاعە کە هینایتیە کوردستانی بەوەی ئیشی کردیە لە هەموو ئاهەنگە تایبەت و خاص تایبەتەکانی خۆی ئەوە ئیشی پێ کردیە بەو شێوەی ئیشی کردیە بەو دوگمانە ئیشی کردیە. برام زۆر بەداخەوە زۆر زۆر بەداخەوە هیچ ئیهتمامەک لە ڕووی هونەری بە هونەرمەندان و نووسەران و هیچیان ئیهتمامیان پێ نەدرایە بەڕاستی ئەو جیلەی ئێستا تێدا بەڕاستی ئەو هونەر و ڕەسەنایەتی کوردەواریان شێواندیە ڕێزم لۆیان هەیە بەتایبەتی هونەرمەندەکانمان بەو شێوە نینە کە ئەمە ئەمانەوێ ئەو هونەرە جوانەی ئەو ڕەسەنایەتیە جوانەی کوردی لەناو نەچی ئەوان خەریکن بەرە بەرە لەناوی ئەبن وەکو هاردی ناو دڕی لێ ئەکەن زۆر بەداخەوە هەر ئێکی بە شێوازێکی نەک کوردەواری خۆمان لە لە ئاواز و شعر و گۆتنی زۆر جودایە ئەو هونەرە ڕەسەنە کوردیەی ئی کوردەواری خۆمان بفەوتێ جارێکی دیکە ئەو جیلەی ئێستا و داهاتوو پێیان دروست نابیتەوە لەناو ئەچیت.